پەروەردگار ئەو حەجەیەمان لێ قبوڵ کەی یاڕەبی. خوای گەورە بەر لەوەی کە دەرچین لێرە لە گوناه و تاوان پاکمان کەیەوە. خوایە حەجەکەمان حەجێکی مەبرور بێ یاڕەبی. خوای گەورە قەڵەمی عەفو بێنی بەسەر گوناه و تاوانماندا یاڕەبی. خوایە پاکمان کەیەوە لە گوناه و تاوان یاڕەبی. خوای گەورە حەجی حاجیەکانمان قبوڵ کەی یاڕەبی. خوایە گیان حەجی هەر کەسێک قبوڵ کەی کە هاتۆتە ئێرە، لە هەر کەسێک خۆش بی کە لێرە وەستاوە، هەر کەسێک کە دڵی بێرە خۆشە و داوای کردووە ئێرەی ببێتە قسمەت و بێتە ماڵەکەی تۆ یاڕەبی. خوای پەروەردگار عاقبەتمان خێر کەی یاڕەبی. خوایە لە گوناه و تاوانمان خۆش بی. هەر کەسێک کە نەخۆشە و نەخۆشی هەیە و داوای دوعای خێری کردووە یاڕەبی، خوای گەورە شیفای نەخۆشیەکەی بدەی. خوایە شیفای نەخۆشیەکانمان بدە یاڕەبی. خوایە هەر کەسێک ناخۆشی و ناڕەحەتی هەیە دەروی خێری لێ بکەیەوە. هەر کەسێک دڵی توندە بە نوری ئیمان و ئیسلامەتی دڵی خۆش کەی یاڕەبی. خوای گەورە هەر کەسێک قەرزدارە قەرزەکەی بەو دەیەوە. هەر کەسێک خەم و خەفەتێکی هەیە بە نوری ئیمان دڵی خۆش کەی یاڕەبی. خوایە لەسەر ئیمان بە یەکەوە کۆمان کەیەوە، لە قیامەت لە بەهەشتی خۆتدا خوای پەروەردگار کۆمان کەیەوە یاڕەبی. خوایە ئەوەی منداڵی نییە منداڵی ساڵحی پێ بدەی، ئەوەی منداڵی هەیە منداڵەکانی بۆ ساڵح کەی یاڕەبی. خوایە گیان گەنجەکانمان عاقبەت خێر کەی یاڕەبی. خوایە لەسەر ئیمان و ئیسلامەتی دامەزراویان کەی. خوایە مسلمانان لە هەر شوێنێکی دنیا هەن سەریان خەی. خوایە مسلمانانی غەززەی سەرخەی یاڕەبی. خوایە بەهانایانەوە بچی یاڕەبی. خوایە ڕزگاریان کەی لە ناخۆشی و ناڕەحەتی یاڕەبی. خوای پەروەردگار مسلمانان لە هەر شوێنێک هەن یارمەتیان بدەی.